لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. برزان خوش حالم لوانەی چل لەوانەکانی تەفسیری قورئانی پیرۆز بێمە خزمەتتان بەمەبەستی ڕەزامەندی خوای گەورە و هیوادارم ئەوەی ئازیز سوودی لێوە بگرن. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. بەڕێ خۆشەویستان لە ئاتەکانی پێشووتر خوای گەورە سوبحانەهو وتەعالە باسی لەوە کرد کە کەیفە تەکفڕونە بالله لەبەر چی و لەسەر چ ئەساسێک بە چ شێوەیە کوفر بەخوا دەکەن سوبحانەهو وتەعالە. ئەوجا ئەوەی کەوا جێگای سەر سوڕمانە ئەو خوایە سوبحانەهو وتەعالە لە عەدەمەوە ئەنگۆی هینایتە وجود، پاشان دەتان برێنی، پاشان دەتان ژێنی، پاشان لۆ لای ئەو دەگەڕێنەوە لە بۆی کەوا حسابتان لەگەڵ بکە و هەر ئەو خوایەیە سوبحانەهو وتەعالە کەوا ئەو هەموو ناز و نیعمەتەی لەگەڵ کردینە لە دوایی نیعمەتی وجودیش ئەوجا خوای گەورە باز لە خەڵقی زەوی و ئاسمانەکان دەکاتن کە وەکو ئەو ژینگە و ئەو جێگای کەوا تێیدا دەژێن هەر لە درێژەی ئەو بابەتەدا خوای گەورە دەفەرمی وإذ قال ربك للملائكة کەواتە وەکو زانان دەفەرمون ڕەبتی ئەو ئاەتە لەگەڵ ئاەتەکان کرد ئەوەیە کەوا ئەو خوایەی سوبحانەهو وتەعالە ئەو ڕێزەی لەنگۆنا بە ڕێزلێنان لە بابتان ئادەم عەلەیه السەلام کاتێکەوە خەڵقی کرد و ئەوجا فەرمانی بە مەلایکەت کرد کەوا سوزدەی لۆ ببەن. ئیتر ئەو خوایە سوبحانەهو وتەعالە ئەو هەموو ناز و نیعمەتەی لەگەڵ کردینە جێگای سەرسوڕمانە کە کوفری پێ بکەن. ئیتر بەو شێوە وەکو مناسبە و ئاەتە لەگەڵ ئاەتەکانی پێشترێ دیارە لەو ئاەتە و یاخود لەو چەند ئاەتەدا خوای گەورە سوبحانەهو وتەعالە باسی سەرەتای دروستبوونی ئادەم دەکا عەلەیهی سەڵات وەسەلام. ئەوجا ئەو ڕێزلێنانەی کەوا خوای گەورە ڕێزی لێنا بۆی کەوا فەرمانی بە مەلایکەت کرد سوزدەی لۆ ببەن، پاشان مووقفی مەلایکەت بەرامبەر بەو فەرمانەی خوای گەورە سوبحانەهو وتەعالە و هەروەها مووقفی ئیبلیس بەرامبەر بە فەرمانی خوای گەورە و بەرامبەر بە بابمان ئادەم عەلەیهی سەڵات وەسەلام، پاشان فەرمانکردنی خوای گەورە سوبحانەهو وتەعالە بۆی کەوا ئادەم لەگەڵ هاوسەرەکەی لە بەهەشتدا بن. ئیتر ئەو تەجروبەیە خوای گەورە سوبحانەهو وتەعالە لۆمان باز دەکا تاوەکو ئەسڵی خۆمان بزانین و هەروەها چ ڕێزێک لە ئێمە نرایە لە سەرەتادا لەو کاتێک کە هێشتا ئێمە لە پشتی بابمان ئادەم بووین عەلەیهی سەڵات وەسەلام. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة كاتك باز بك كاتك وپروردگارت بملائكتي فرمو خليفة وجينشينيك دادنيم لسر روي زوي قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ملائكة فرمويان آية يا رب العالمين آية كسانك دكي خليفة جينشين لسر روي زوي لكاتك دا أو كسا يفسد فيها ويسفك الدماء فسادي دكا خين درجي لكاتك دا ونحن نسبح بحمدك ونقدس لك تسبيحات الدكين حمد سناد دكين بباك الدناسين وهروها ملكتين لبوت كواتا حكمتي يا رب العالمين كوا كسانك لسروي زوي نشتجي دكي كزياتر اوان ليدا وشيتو وكباسكرا لكاتك دا كأجر مسألة عبادات بإما بوشيوه عبادتي تو دكين خوای گەورە سوبحانەهو وتەعالە فەرمووی إني أعلم ما لا تعلمون ئەمن دەیزانم بە تەئکید ئەنگۆ نایزانن. بەڵێ خۆشەویستان ئەوە بە کورتی مانای ئاەتەکە ئەوجا ئەگەر بین کەمێک باز لە وەردەکارێکانیان بکەین بە پشتیوانی خوای گەورە لە سەرەتادا وإذ قال ربك وإذ دیارە وەکو زانان دەفەرمون دیارە ئیذ ظەرفی زەمانیە کاتێکەوە خوای گەورە سوبحانەهو وتەعالە باز دەکاتن دەفەرمی کاتێک کەوا خوای پەروەردگار بە مەلایکەتەکانی فەرموو. ئەوجا لێرەدا دەفەرمون لێرەدا مەحذوفێک هەیە
شتێکی بابڕین لادراو هەیە تەقدیر دەکرێت بەوەی کەوا ئوذکر ئیذ قال ربک کەواتە ئیذ مەفعولە با بڵێن بە شتێکی مەحذوف کەوا تەقدیر دەکرێتن بە ئوذکر باسی بکە کاتێک کەوا خوای گەورە سوبحانەه وتەعالە وای بە مەلایکەتەکان فەرموو کەواتە خوای گەورە فەرمان بە پێغەمبەر دەکا صلی الله عليه وسلم و هەروەها لە دوای پێغەمبەری صلی الله عليه وسلم هەموو ئەوانەی کەوا میراتگەری پێغەمبەرن صلی الله عليه وسلم بۆی کە ئەو داوە و بانگەوازە دەگەینن بە بیریان بینەوە باسی بکە کاتێکەوە پەروەردگار دوای بە مەلایکەتەکان فەرموو وئذ قال ربک دیارە ربک لە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم بە دەرزێک لە بەرەوەی گوتمان خطابەکە لە بۆ رسول الله صلی الله عليه وسلم ئەو جە دوای ئەویش لە بۆ ئومەتەکەی کەواتە لێرەدا باس لە پەروەردگارێتی دەکا پەروەردگارێتیش وەکو باسمان کە ڕبوبیەتی عام ڕبوبیەتی خاص هەیە پەروەردگارێتی تایبەت و هەروەها گشتی خوای گەورە رب العالەمینە بە گشتی بۆی خالیق و مالک و مدەبریانە و هەروەها ڕبوبیەت و پەروەردگارێتی تایبەت لە بۆ پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام لە بۆ پێغەمبەران بەگشتی و لە بۆ خەواسی بەندەکانی خۆی لە ئەولیا و لە متەقین لەو حاڵتەی پەروەردگارێتی تایبەتە بۆی کەوا خوای گەورە سوبحانەه وتەعالا بە ناز و نیعمەتەکانی خۆی هیدایەتی داینە و ئەو هەموو ناز و نیعمەتەی لەگەڵ کردینە و پەروەردەی کردینە موفەقی کردین لە بۆ کردەوەی چاک وئذ قال ربک باسی بکە کاتێکەوە پەروەردگارت بە مەلایکەتی فەرموو سوزدە ئینی جاعل فی الأرض خەلیفە بۆی کەوا جێنشینێک لەسەر ڕووی زەویدا دەنێم دیارە کاتێک کە دەفەرمی کە خوای گەورە سوبحانەه وتەعالا وای بە مەلایکەت فەرموو مەلایکەت وەکو زانان دەفەرمون مەلایکەت لە مەلئەک هاتیە کە مەلئەکش لە ئەلوکە هاتیە ئەلوکە بە معنای ڕیسالە و پەیام دێ کەواتە مەلایکەت ئەو مەخلوقانن کەوا زیاتر پەیامی خوای گەورە دەگەینن دیارە وەکو لە قورئانی پیرۆز و هەروە لە سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم باسییان کرا مەلایکەت مەخلوقێکی خوای گەورەن سبحانه وتعالى ئەو مەلایکەتانە لە نور خەلق کراینە ئەوانە ئەسڵیان با بڵێن کە لە نور خەلق کراینە بەطەبع بە هیچ شێوەیەک وەکو خوای گەورە وەسفیان دەکاتن لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون بە هیچ شێوەیەک سەرپێچی فەرمانەکانی خوای گەورە ناکەن تەنها ئەو کارانەش ئەنجام دەدەن کەوا خوای گەورە فەرمانی پێکردینە بەردەوام لە عیبادەتی خوای گەورەدان سبحانه وتعالى کاتێک کە دەفەرمووە ئذ قال ربک للمەلائکە پێش هەموو شتێک ئەوەی کەوا لەو بەشە وەردەگیرێ ئەوەیە پێویستە ئیثباتی صیفەتی کەلام بکەین لە بۆ خوای گەورە سبحانه وتعالى وئذ قال ربک کاتێکەوە پەروەردگارت بە مەلایکەتی فەرموو کەواتە خوای گەورە متصفة ياخذ وصف ذكره بصفة كلام خواهي قولة كلامي هي كلام كشي بابرين فرمودي خواهي قولة سبحانه وتعالى بصوته صوتي مسموع كاتك وملائكة دي بيستن وهروها خواهي قولة كصفة كلامي هي يتكلم بما يشاء في أي وقت شاء خواهي قولة سبحانه وتعالى كلام ده فرموده ده فرمي لهر كاتيك بيه بو كلامي كبخوي ديوي سبحانه وتعالى وكل يرو لتسندين زي قايدك إشارة بكرة وهروها ملائكتيش كاتك وأخوي قروا مخاطبيان لقل دكا بلقي لسروي ملائكة سلام إخوان لسربي أو مخلوق نورانيانا أو مخلوق باكانا أو مخلوقانا عقلي شيان هي وهوشيان هي بابلين تيدقن قابليتي فهميان هي لبو كلامي پروردگار سبحانه وتعالى كاتكوا فرموديشيان لقل دفرمي اوان تيدقن وإذ قال ربك للملائكة بالكاتك بيان دفرمي إني جاعل في الأرض خليفة دفرمي أمن خليفة وزينشينيك لسروي زوي دادنم كاتك وابو الشيوية خواي قول سبحانه وتعالى واب ملائكة دفرمي إني جاعل في الأرض خليفة حكمت سيا أو خبريان بيددا حكمتها كخواي جورة أو هوالة بملائكة طبعا نكهر لباش أو كوا خلقي كردية لبيش خلق كردني شهر وكل رجل إني جاعل في الأرض خليفة كوزينشين يجلس الروي زوي دا نيم أو فرمانة ويأخذ أو قولي خواي جورة سبحانه وتعالى لبيش خلقي آدم يجبو كل سورة الحجر لسورة الصاد خواي جورة إشارتي بيكردية لبون مونا خواي جورة سبحانه وتعالى هلا سورة الحجر دفرمي خواهي يقول بملائكة دفرمي وإذ قال ربك إني خالق بشرا من صلصال من حمأ مسنون
وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من صلصال من حمأ مسنون فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. كواتا بيشي خلق آدم خواي قورا أو خبري بملائكة فرموبو بيشي خلق آدم عليه الصلاة والسلام. إتر حكمتي أو خبريان بيداتن خواي قورا سبحانه وتعالى. حكمتكي زانان سنشتيك باز دكن يقلوانا أويك وخواي قورا سبحانه وتعالى فێرمان دەکا ئێمە مەشورەت بکەین پرس و ڕا بکەین پێش ئەوەی کەوا کارێک ئەنجام بدەین. تەماشا دەکەی خوای گەورە سوبحانەه وتەعالە لەگەڵ ئەوەی کەوا عاقبەتی هەموو شتێکی لێ دیارە عالم الغەیب والشەهادەیە پێویستی بە مەشورەتی کەس نییە بەڵام ئەو خەبەرە بە مەلایکەت دەداتن ئەو خەبەرە مەلایکەتدا طبعا خوای گەورە سوبحانەه وتەعالە لەوەی عەظیمترە مەشورەت و پرس و ڕا بە هیچ مەخلووقێکی خۆی بکە بەڵام ئێمە فێر دەکا کەوا ئێمە كوا عقلمان محدودة سبحانه وتعالى وهروها بينينمان محدودة لبروي بابلين حتى مسافيك ما لداهاتو ليديا لباش أو پرديشي غيب لنيوان إيما وداهاتو هي لو أصل واستشارة بكين برسورابة وانا بكين كواسيقان بيدا كين خواص وتايبتي خومانا ديار لهمو كاريك دا إنسان مسلمان أصل واستخارة بك كواتا نويجي استخارة بك أو دعاء بك كبيغمبر صلى الله عليه وسلم فيري كردينا أو زا استشارة بكين بواني كوا أهلي علما أهلي ذكر لهر بابتك بيستا برسو رابو كسان بكين كوا شارزان لو بابتا بيش أوي كوا هر كارق أنزام بدين إتر أو يقلا پندكانك لي وردجيري وهروها وكزانا دفن أو حكمتي كوا لي وردجيري كخواي قول بملائكة دفن مني جاعل في الأرض خليفة كاتي كذا فرمي خواي قول بملائكة فرمو أم الخليفة وزينشينك لصر ويزوي دادنيم ليردا دفن حكمتكي أويا والله أعلم بيز قال مسألي أو كوكوت ما مشورة أيام بيستا أو حكمتي لي ورقرين حكمتي شركة كزانا بازكن أو أبو خواي قول سبحانه وتعالى خواي قول سبحانه وتعالى بيان دفرمي تاوكو أوان برسيار بكن تاوكو خواي قولش حكمتي لخلقي آدمو جينشين كردين لسروي زوي بيان رابقيني نبادا لپاشی دروزبونی آدم عليه الصلاة والسلام ولپاش اوی کوا دچیت سروی زوی اوان او پرسیاره او شبهه لمیشان دروز بی برانبر بو کاری خوای گەورە سبحانه وتعالى لكاته اذا كوا ملائكه وكو قتمان لا يعصون الله ما امرهم ويفعلون ما يؤمرون كواتا حكمتك والله اعلم هذا دزانا بوشي باز دكن بوي كوا خوای گەورە پێیان ڕادەگەینی تاوەکو ئەوان پرسیار بکەن تاوەکو خوای گەورە لێیان ڕوون بکاتەوە تاوەکو لە داهاتوودا لە دوای ئەوەی کەوا ئادەم دەچیتە سەر ڕووی زەوی عەلەیهی سڵات وسەلام ئەو پرسیارە وەکو عەلامەتی ئیستفهام لە لای مەلایکەت نەمینێتەوە و شوبهەیان لەلا دروست نەبی والله ئەعلەم. ئیتر خوای گەورە سوبحانەه وتەعالە کاتێکەوە بە مەلایکەت دەفەرمی ئینی جاعیل فی الأرض خەلیفە و جێنشینێک لەسەر ڕووی زەویدا دەنێم. لێرە زانایان بە چەند شێوەیەک باسییان لەوەی کردێکەوە خەلیفە لێرەدا بە چ مانایەک دێ. مانای یەکەم وەکو گوتمان بە مانای جێنشین دێ کەواتە خوای گەورە دەفەرمی ئادەم دەکەمە جێنشین لەسەر ڕووی زەوی ئادەم وەکو پێغەمبەرێک عەلەیهی سڵات وەسەلام و هەروەها پێغەمبەرانی دیکە وەکو خوای گەورە سوبحانەه وتەعالە كاتك وبداود دفرمي يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق كواتا داود عليه الصلاة والسلام وكباقي پیغمبرانك عيني بنص خواهي يقول بيدا فرمي داد كما خليفة لصروي زوي تاوكو حكم بكي لنوان خلشي بحق حكم بكي لنوان خلشي بحق إني جائل في الأرض خليفة لو بابته كواتا آدم عليه الصلاة والسلام وهروها باقي پیغمبران ديك خواهي يقول دان كاتا جينشين دان كاتا خليفة لصروي زوي تاوكو أحكامو یاساکانی خوای گەورە سبحانه وتعالى لەسەر ڕووی زەوی جێبەجێ بکەن دەیان کاتە خەلیفە و جێنشین تاکو ئەحکام و شەریعەتی خوای گەورە لەسەر ڕووی زەوی جێبەجێ بکەن ئەوە یەک لە مانایەکانی کەوا زۆرێک لە مفەسرین لەسەردانە هەندێک لە مفەسرینی دیکە دەفەرمون ئینی جاعیل فی الأرض خەلیفە بە مانای ئەوەی دێ ئەگەر چی لەفظەکەی مفرەدە بەڵام بە مانای جەمع دێ بە مانای خەلائف دێ وەکو بە بەڵگەی چەندین ئاەتی دیکە کەوا خوای گەورە وەکو لە بۆ نمونە لە سوورەتی الأنعام لە کۆتا ئاەتیدا دەفەرمی هو الذي جعلكم خلائف في الأرض خلائف وهروها لە جێگای دیکەش وهو الذي جعلكم خلائف الأرض کەواتە بە معنای خەلائف ئەوە دەیواتە کەسانێک لەسەر ڕووی زەوی نیشتە جێ دەکەم کەوا جیل لە دوای جیل
لە دوای یەکتر دێن دەبنە خەلیفەی یەکتری کەواتە خەلیفە بە مانای خەلائیف دێ بۆی کەوا جیل لە دوای جیل طبیعەتی ئەو مەخلوقە ئەوەیە کەوا جیل لە دوای جیل لە دوای یەکتر دێن دەبنە جێنشینی یەکتری دەبنە جێنشینی یەکتری بە تایبەتی ئیبن کەثیر ڕەحمەتی خوای لێبی بۆ مانایی لێک دەداتەوە بۆ مانای لێک داتەوە کەوا لێرەدا خەلیفە بە مانای خەلائیف دێ واتە ئەو مەخلوقی کەوا جێنشین دەکەم لەسەر ڕووی زەوی جیل لە دوای یەکتری دێن ئیتر چەندی مەڵگە دەینتەوە لەوانە دەفەرمێن بە دەلیلی ئەوەی کەوا ئەوان ئیعتراض والعیاذ بالله ئیعتراض ناگرن بەڵکو ئەوان لە زانین و لە پرسیارکردنیان لە حکمەتی ئەوەی کەوا ئەو مەخلوقەکەوە لەسەر ڕووی زەوی نیشتە جێ دەبی فەسادی دەکا باشە لەبەرچی یا رب العالمین ئەوانە کە فەسادی دەکەن دەبنە جێنشین لەسەر ڕووی زەوی ئیتر ئیبن کەثیر ڕەحمەتی خوای دەفەرمی بە تەئکید ئەوان مەبەستیان ئادەم نەبوو دەزان ئادەم پێغەمبەری خوایە بە هیچ شێوەیەک فەسادی ناکە مەبەستیان خەلائیفە بۆی کەوا لە نەوەکانی ئادەم کەسانێک بە پاش دەکەونکەوە فەسادی دەکەن لەسەر ڕووی زەوی کەواتەوە بەڵگەیە لەسەرەوەی لێرەدا خەلیفە بە معنای خەلائیف دێ والله ئەعلەم هەندێک لە زانایانی تریش دەڵێن لێرەدا خەلیفە بە معنای ئەوەی دێکەوە دەبنە خەلیفە لە دوای ئەو مەخلوقەی کە لە پێشە خۆیان لەسەر ڕووی زەوی هەبووە ئیتر ئەوەش ڕەئیەکە والله ئەعلەم ڕەئی دووەم والله ئەعلەم زیاتر لەگەڵ بابڕێن نەسەقی ئاەتەکان و لەگەڵ باقی ئاەتەکان و لەگەڵ ڕۆحی شریعەتەکەی دەگونجێ بۆی کەوە بە معنای خەلائیف دێ ئیتر لەبەر تەوابوونی کات لێردا دەوەستین بە هیوای ئەوەی کە ئینشاء الله تعالى لە وانەی داهاتوو بگەڕینەوە خزمەتە و ئاەتە و زیاتر قسە و باسی لێ بکەین وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون